سڵاوتان لێبێ بەڕێزان من ئوسامە ئەحمەدم ئەمڕۆ شیکردنەوەیەک بۆ کۆتایی زنجیرەی Dark دەکەین. ئەوانەی ئاگاداری یوتیوبی من بەتایبەت هەروەها social media بوون ئاگادارن کەوا بەم دوایانە چەندە سەرسام بوو بە زنجیرەی Dark وەک دەبینن تەنانەت کڵاو و تیشەرتەکەشم هەر هی زنجیرەی Dark ە. هەر بۆیەشە بە پێویستم زانی ئەمڕۆ دوایین ڤیدیۆ لەبارەی ئەو زنجیرەیە بکەم تاکو شیکردنەوەیەک و ڕوونکردنەوەیەک لەبارەی ڕووداوەکانی کۆتایی ئەو زنجیرەیە بکەین. سەرەتا بەر لەوەی باس لە زنجیرەکە بکەین چەند تێبینیەک هەن کە بە پێویستی دەزانم باسیان لێ بکەم. بەشێک لە بینەران پێشتر لە comment باسیان لەوە دەکرد کە زنجیرەکان یاخود ڤیدیۆکان تۆزێک درێژن، پێداچوونەوەکانم تۆزێک درێژن و جاری وا هەیە تاقەتیان نامێنێت سەیریان بکەن، بەڵام لەگەڵ ئەوەشدا بەدەستە من نییە لەبەرئەوەی پێداچوونەوە بۆ زنجیرەیەک بەتایبەت ئەگەر زنجیرەیەکی باش بێت و زۆر بابەتی تێدا بێت کە پێویستیان بە ڕوونکردنەوە بێت کاتێکی زۆر دەخایەنێت، بێگومان ئەمەش وا دەکات زنجیرەکە و ڤیدیۆکە درێژ بێت. دوای ئەم comment انە سەیری یوتیوبەرەکان تریشم کرد پێداچوونەوەکان گشتیان ئاوا درێژن لەبەر ئەوەی پێداچوونەوە پێویستی بە ڕوونکردنەوە هەیە پێویستی بە شیکردنەوە هەیە زۆرێک لە بابەتەکان ئەگەر ڕوون نەکرێنەوە لەوانەیە کۆتاییەکەی نادیار بێت و لەگەڵ ئەو پێداچوونەوەش هێشتا هەر بۆمان ڕوون نەبێتەوە کە کۆتایی ئەم زنجیرەیە یاخود کۆتایی ئەم فیلمە چییە. هەر بۆیەشە دڵنیام کە بەر لەوەی ئەم ڤیدیۆیە دەست پێ بکەم و record ی بکەم دڵنیام کە ڤیدیۆکە دوور و درێژ دەبێت و باسێکی زۆر هەن کە پێویستیان بە ڕوونکردنەوە هەیە و پێویستیان بە شیکردنەوە هەیە لەبارەی کۆتایی زنجیرەکە. ئەمەیان بابەتی یەکەم. بابەتێکی تر ئەگەر حەز دەکەن کە پێداچوونەوەیەکی بێ spoil ی زنجیرەکە بین و زنجیرەکەتان لێ spoil نەبێت، پێش ئەو ڤیدیۆیە ڤیدیۆیەکی ترم هەر لە یوتیوب پۆست کردووە و دامناوە، دەتوانن هەر لەوێ بچن سەیری بکەن، لەوێ پێداچوونەوەیەکمان بۆ تەوای وەرزی سێم کردووە بەبێ ئەوەی زنجیرەکەتان لێ spoil بکەین. ئێستا با بێین ئەڵقە بە ئەڵقە شیکردنەوە بۆ زنجیرەکە بکەین و هەر ساتێک کە گرنگی تێدایە باس لە ئەو ساتە بکەین و پیشانی بدەین کە گرنگی ئەو ساتە چییە و ڕووداوەکان چ کاریگەریەکیان دەبێت بەسەر کۆتایی زنجیرەکەوە. لە ئەڵقەی یەکەمی زنجیرەکە بینیمان کە جیهانێکی تر هەیە هاوشێوەی جیهانی ڕابردوو کە جۆناس تێدا دەژیا لە دوو وەرزی پێشتر بەڵام ئەو جیهانە جیاوازیی تری هەیە ئەویش ئەوەیە جۆناس تێدا ناژیت بەڵکو لە جیاتی جۆناس کارەکتەری سەرەکی بریتیە لە مارثا. لێرە هەر لە سەرەتاوە بۆمان بەدەر دەکەوێت کە ئاواتەکەی جۆناس تا ئاستێک هاتۆتە دی کە لە وەرزی یەکەم و دووەم دەیەویست بیهێنێتە دی ئەویش بەوەیە کە خۆی بکوژێت و خۆی لەناو بات تاکو ئەو ڕووداوانە هیچ ڕوویان نەدەن لەبەر ئەوەی لە بنەڕەتدا لەوەوە ڕوویانداوە ئەو سەرچاوەیە ئەوە بوو وەک بینیمان لە وەرزی سێیەم و لە ئەڵقەی یەکەم جیهانێک هەیە بەبێ جۆناس بەڵام لەگەڵ ئەوەشدا جیهانێکی ناوازە و نایاب نییە بەڵکو بە هەمان شێوە جیهانێکی وێران و خراپە. بۆیەش جۆناس بۆی بەدەردەکەوێت کە دەبێت هۆکارێکی تر هەبێت کە وا بکات ئەو جیهانە ئاوا خراپ بێت. دواتر لە ئەڵقەکانی دووەم و سێیەم کارەکتەرێکی نوێ دەناسین کە ئەویش بریتییە لەو کارەکتەرێک کە لە سێ تەمەنی جیاوازدا بەیەکەوە دەژیت و خەڵک دەکوژێت. ئەو کەسەی کە لێوی جۆرێک ناجێگیر و ناتەواوە. لە سەرەتادا ئێمە نازانین ئەو کارەکتەرە کێیە، بەڵام لە داهاتوودا بۆمان بەدەردەکەوێت کە ئەو کارەکتەرە بریتییە لە ئۆریجن. مارسای جیهانەکەی تر دەبێتە لایەنگری ئادەم لە هەوڵی ئەوەی کەوا ئەو کەسە لەناو ببەن یاخود ئۆرجنەکە لەناو ببەن بەڵام دواتر بۆمان بەدەر دەکەوێت ئەو ئۆرجنە منداڵی مارسا و جۆناسە. دواتر کارەکتەرێکی نوێ دەناسین ئەویش بریتیە لە ئیڤا ئیڤا هەمان ئەو مارتایەیە کە ئێمە دەیناسین بەڵام لە تەمەنی گەورەتر و لە جیهانەکەی تر. دەبینین ئیڤا هەوڵ دەدات کە وابکات ئەو سوڕە بەردەوام بێت، هۆکاریش چییە کە جیاواز لە ئادەم ئەو هەوڵ دەدات ئەو سوڕە بەردەوام بێت، ئەویش بۆ پاراستنی منداڵەکەیەتی کە بریتییە لە سەرچاوەی گشت ئەو ڕووداوانە. لە بەرامبەریشدا ئادەم دەیەوێت هەموو شتێک لەناو بات، چونکە بە بڕوای ئەو Nothingness and Darkness is Paradise واتە نەبوونی هیچ شتێک و تاریکی وەکو بەهەشتێک وایە. ئەوەیە دەبینین لە وەرزەکانی پێشتر ئەو بەڵێنی بەهەشت بە نۆح و ئەوان دەدات کە لەگەڵی کار دەکەن. دواتر بۆمان بەدەر دەکەوێت لە وەرزی سێم کە ئەو بەهەشتەی کە ئەو پێی وایە یاخود ئەو لەوانی تری گەیاندووە بە هەڵە بەهەشت نییە بەڵکو مردنە یاخود نەمانی ئەو کەسانەیە و نەمانی هیچ جیهان چونکە بەڕای ئەو نەمانی ئەو خەڵکانە و نەمانی ئەو جیهانە دەبێتە هۆی نەمانی هیچ گرفتێک و هیچ کێشەیەک و کەس نابێت تاکو خەم هەڵگرێت. ئەوەیە دەبینین ئیڤا ئەو نۆتە یاخود ئەو هێڵە پێشان دەدات کە لەڕێی یەکگرتنی مارثا و جۆناسەوە دروست دەبێت و هەردوو جیهانەکەی لێوە دروست دەبێت. پیشان دەدات کە چۆن سوڕەکە لە یەک ئاراستە بەردەوام دەبێت و سوڕەکە چۆن وا دەکات جیهانەکە هەمیشە بەو شێوەیە بەردەوام بێت و بخولێتەوە. تەبعەن لەو سوڕە دواتر بۆمان بەدەر دەکەوێت کە ساتێکی بچووک هەیە لە یاخود دەتوانین بڵێن لە سەدای چرکەیەک هەیە کە دەکرێت ئەو سوڕە ببڕدرێت و بشکێنرێت. دواتر ئەو ساتە زۆر کاریگەر دەبێت بەسەر کۆتایی چیڕۆکەوە. دواتر کارەکتەری کلاودیا دێتەوە ناو زنجیرەکە کە بەڕای خۆم دەتوانم بڵێم پاڵەوانی زنجیرەکەیە بگرە زیاتر لە جۆناسیش لەبەر ئەوەی ئەو کی یاخود کلیلی سەرکەوتنەکە و کلیلی ئەوەی کە چۆن جیهانەکان لەناو ببەن و چۆن ئەو سوورە لەناو ببەن لەبەر ئەوی کلیلەکە ئەو دەیدۆزێتەوە بۆیە من بەڕای خۆم پاڵەوانی زنجیرەکە ئەوە. لە وەرزەکانی پێشتر بینیمان کە کلاودیا لە شوێنێک دوای ئادەم کەوتبوو پشتگیری ئادەمی دەکرد لەبەر ئەوەی پێی وابوو کە بەهەشتێک هەیە کە ئادەم باسی لێوە دەکات بەڵام دواتر بۆی بەدەرکەوت کە ئەو بەهەشتە چییە و لە ئەسڵدا چییە. دواتر لە جیهانەکەی تر ئیڤا هات و داوای کرد کە کلاودیا ببێت بە شوێنگری ئەو. ئەوە بوو کلاودیا ئەو جارەیان شوێن ئەو کەوت پێی وابوو کە سوڕەکە بەو شێوەیە بەردەوام بێت بەرەو چاکسازی دەچێت. بەڵام دواتر بۆی بەدەرکەوت کە ئیڤاش motivation و هۆکاری خۆی هەیە کە ئەو کارە دەکات ئەگەرنا ئەمەیان چارەسەر نییە. بۆیە بەدوای چارەسەری سێیەمدا گەڕا و چارەسەرەکەی دۆزیەوە. بەڵام سەرەتا ڕاستیەکەی بەو کەس باس نەکرد بەڵکو چاوەڕێی کرد تاکو ئادەم origin ەکە لەناو ببات و مارثا بکوژێت بە بچوکی. ئەوە بوو ئادەم مارثای کوشت origin ەکەی لەناو برد بەڵام بینی جیهانەکە هەر بەردەوامە. لەو کاتە کلاودیا چووە لای ئادەم و پێی گوت کە ئەمە حەل نییە وەک دەبینیت سوڕەکە هەر بەردەوام دەبێت و بە هەمان شێوە دووبارە دەبێتەوە و دووبارە مارثا هەڵدەستێتەوە و هەمان ئەو بابەتانەی پێشتر ڕوویان داوە ڕوودەدەنەوە. بۆی ڕوونکردەوە کە بابەتێکی تر هەیە پێویستە ئەوان ئەنجامی بدەن. پێی گوت کە جیهانێکی تر هەیە کە پێی دەڵێن جیهانی دەستپێک یاخود جیهانی origin کە لەو جیهانەوە دوو جیهانەکەی تر دروست بوون. ڕووداوێک لەو جیهانەوە ڕووی داوە وای کردو ئەو دوو جیهان دروست بن و هەردوو جیهانەکەش ناخۆشیان تێدا بێت. واتە چارەسەری ئەوەی کە ئەو ڕووداوانە کۆتاییان پێ بێت ئەوەیە کە ئەو دوو جیهانە نەمێنن. ئەوەی دەبینین ئادەم باوەڕ بە کلاودیا دەکات بۆیە دەچێت بۆ لای جۆناس و پێی دەڵێت پێویستە هەر ئێستا بچێت مارثا ڕزگار بکات، و بەیەکەوە بچن بۆ جیهانەکەی تر و ئەو هۆکارە بوەستێنن کە بوویە هۆی دروستبوونی جیهانەکانی تر. تەبعەن ئەو ساتەی کە جۆناس مارثا ڕزگار دەکات بەڕاستی ساتێکی ناوازەیە، دەبینین لە ڕووی سینەماتۆگرافی و لە ڕووی میوزیکی زنجیرەکە و لە ڕووی حەماسەتەوە حەماسەت پێدەبەخشێ. من بەڕای خۆم ئەمە یەکێک بوو لە باشترین ساتەکانی تەواوی زنجیرەکە، زۆر زۆر پێی کاریگەر بووم چەند جارێک تا ئێستا تەماشام کردێتەوە. دواتر کلاودیا بۆ ئادەمی ڕوون دەکاتەوە کە چۆن ئەو جیهانانە دروست بوون. کاراکتەرێک هەیە بە ناوی جی ئێش تانهاوس کە دروستکەری کاتژمێرە، بەڵام لە هەمان کاتدا ئەو ئامێرێکی دروست کردووە کە گەشت دەکەن بە کاتدا. ئەو کارکتەرە لە جیهانی سێیەم هەیە، لەو جیهان ڕووداوێکی ناخۆش بەسەر ئەو کارکتەرەدا دێت و کەسێکی خۆشەویستی لێ دەمرێت، بۆیەش هەوڵ دەدات کە ئەو کەسە خۆشەویستە بێنێتەوە لە ڕێی گەڕانەوە بە کاتدا و ڕاستکردنەوەی ئەو هەڵانەی کە ئەنجامی داون. بەڵام کلاودیا پێی دەڵێت لە ئەنجامی هەوڵدان بۆ هێنانەوەی مردووەکان نەبوویە هۆی ڕزگارکردن، بەڵکو بوویە هۆی وێرانکردن. چیرۆکی تانهاوس quote ێکی زنجیرەی Game of Thrones ی بیرهێنامەوە کاتێک جیمی لانستەر دەڵێت The things we do for love، ئەو شتانێک کە ئێمە لە پێناو خۆشەویستیدا دەکەین چەندە شتانێکی سەیرن و چەندە شتانێکی پڕمەترسین. دەبینین کە تانهاوس تەنها بۆ گەڕاندنەوەی کەسێکی خۆشەویستی ئامێرێکی کات دروست دەکات و لە هەمان کات دەبێتە هۆی خوڵقاندنی کارەساتێک کە سێ وەرز بوو ئێمە بینیمان تاکو بزانین چارەسەری چییە، چۆن ئەو کارەساتە ڕوویداوە و بە چ شێوەیەک ڕادەوەستێت. ئەوەیە دەبینین دەچن بۆ جیهانەکەی تر و لە نێوان جیهانەکان scene ێکی زۆر ڕاقی هەیە کە دووبارە یەکێکە لە scene ە هەرە کاریگەرەکان لە تەواوی زنجیرەکە. وەک دەبینین بە منداڵی هەریەکەیان ئەوەی تری بینیوە لە شوێنێک بەڵام بە شێوازێکی سەیر کە جۆرێک لە خەونە. ئەم scene ەش جیاواز لە بابەتی دەرهێنان و ئەو بابەتانە، scene ێکی زۆر زۆر کاریگەر بوو، وای لێ دەکردی کە زۆر بکەویتە emotion ەوە، بە تایبەت کە دەزانی ئەو کارەکتەرانە ئیتر خەریکە نامێن و واز دێنن، کە ئەوانیش لەلایەن خۆیانەوە دەیانزانی کە ئەوان بوونیان نابێت و لە ئەسڵدا نابن. ئەوەیە جۆناس و مارثا دەگەن بە جیهانی سێیەم، بەڵام بەر لەوەی بگەن scene ەکەی تانهاوس پیشان دەدات کە چی ڕوویداوە کاتێک ئەو کەسە خۆشەویستە بریتییە لە کوڕەکەی لەگەڵ بووکەکەی و منداڵی ئەوان لە باوکیان تووڕە دەبن کە بریتییە لە تانهاوس، بۆیە لە کەش هەوایەکی باراناوی ماڵەوە بەجێ دێڵن. پێشتریش کلاودیا باسی کرد کە لە کاتی بەجێهێشتنی ماڵەوە ئەو کوڕەیان تووشی ڕووداوێک دەبێت و تەواوی خانەوادەکە کۆچی دوایی دەکەن و دەمرن. هەر لەبەر ئەوەشە تانهاوس هەوڵ دەدات کە خانەوادەکەی بگەڕێنێتەوە لە ڕێی گەڕانەوە بە کاتدا. ئەوەیە کاتێک منداڵەکان دەڕۆن هەر لەسەر شەقامەکە جۆناس و مارثا لە ناوەڕاستی شەقامەکە بەدەر دەکەون و دەچن بۆ جیهانی سێیەم. دواتر ئۆتۆمبیلەکەیان دەوەستێت و کوڕی تانهاوس دێتە دەر و چەند قسەیەکی ناخۆش بە جۆناس و مارثا دەڵێت. دواتر جۆناس پێی دەڵێت کە پردەکە گیراوە و پێویست ناکات بڕۆیت لەبەر ئەوەی ڕێگاکە نییە. ئەویش باوەڕی پێ ناکات. بەڵام جۆناس پێی دەڵێت What we know is a drop. What we don't know is an ocean. واتە ئەوەی دەزانین تەنها دڵۆپێک ئاوە، بەڵام ئەوەی ئێمە نایزانین بریتیە لە بەحرێک. تەبعەن ئەو ڕستەیە هەر ئەوە بوو کە تانهاوس بەر لە ڕۆیشتنی کوڕەکەی بە کوڕەکەی گوتبوو. بۆیەش کە ئەو قسەیە پێگوتراوە لەلایەن جۆناس، کوڕەکە هەستی کرد کە جۆرێک لە ڕاستی هەیە یاخود هەستی بە شتێک کرد، هەر بۆیەشە قایل بوو بە قسەکەی جۆناس و گەڕایەوە. لەگەڵ ئەمەش جیهانەکان دروست نەبوون و تانهاوسیش ئەسڵەن ئامێرەکەی دروست نەکرد و ئەوە بوو کوڕەکەی گەڕایەوە. لێرەوە حەل و چارەسەرەکە دۆزرایەوە و زنجیرەکە چارەسەرەکەی بۆ دۆزرایەوە و بە کۆتایی گەیشت، بەڵام ئەو scene و مەقتەعانەی لە کۆتایی هەن زۆر emotional ن زۆر کاریگەرن کە بەڕاستی هی ئەوەن چەند جارێک سەیری بکەی من خۆم چەند جار سەیرم کرد و هێشتاش لێی بێزار نەبووم لەبەر ئەوەی زۆر زۆر بەقوەتن و زۆر زۆر emotional و کاریگەرن. ئەو scene ەی کە ئادەم دەچێت بۆ لای ئیڤ و پێی دەڵێت کە ڕووداوەکان وەک خۆیان ڕوونادەن لەبەر ئەوەی ئەو ئەوجارە ئیڤ ناکوژێت ئەمەیە بەر لەوەی جیهانەکە کۆتایی بێت ئەمەی پێ دەڵێت لە هەمان کاتدا دوای ئەوەش ئیڤ باوەڕ بە قسەکانی دەکات و دەزانێت کە حەلەکە دۆزراوەتەوە ئیتر سوڕەکە نامێنێت و ئەوان بوونیان نابێت لەوێ باوەشێک لە یەک دەکەن کە بەڕاستی شتێکی زۆر ناوازەیە وەک دەبینین دوو دوژمنی سەرەکی زنجیرەکە لە کۆتاییەکەی چۆن بەیەکەوە بەرەو حەلەکە دەچن لە کۆتاییشدا بۆت بەدەر دەکەوێت کە هۆکارێک هەبوو تا ئەوان ببن بە خراپەکار و کاری خراپ ئەنجام بدەن هۆکارەکەش خودی ئەسلی هۆکارەکە خراپ نەبوو بەڵام شێوازی ئەنجامدانی خراپ بوو. مەقتەعێکی تر و ساتێکی تری گرینگ ئەوەیە کاتێک جۆناس دەست لەناو دەستی مارتا دەنێت و پێی دەڵێت We are perfect for each other ئەم حاڵەتەشیان زۆر زۆر ناوازەیە بۆت بەدەر دەکەوێت کە دووبارە ئەو کارکتەرانە نابینینەوە کە سێ وەرزە ئێمە خۆشمان ویستون لە هەمان کاتدا ئەوانیش لای خۆیانەوە دەزانن کە چیتر بوونیان نابێت ئەوەیە مەقتەعی دواتری کاریگەر کە هەمان کاتە ئەوەیە کە هەمویان دەبن بە جۆرێک لە تۆز و ون دەبن و جیهانەکان گشتیان ون دەبن لە هەمان کاتدا گۆرانیەکی زۆر بەهێزیش لەگەر ئەو ساتە دانراوە کە چەند جار سەیری بکەیت پێم وایە لێی وەڕەز نابیت و مەقتەعێکی هەم کاریگەرە هەم خۆشە لە هەمان کاتیشدا دڵگیرە بەوەی تۆ دەزانی کە چیتر ئەو کارەکتەران نابینتەوە چیتر هەست بەو خۆشیە ناکەیت کە پێشتر لە ڕێی زنجیرەکەوە لە ڕێی سێ وەرزەوە هەستت پێ کردووە. دوایین مەقتەعی ناو زنجیرەکەش دەبینین کە جیهانی سێیەمە و جیهانەکانی تر بوونیان نەماوە. دەبینین خانەوادەکان زۆر گۆڕاون وەک دەبینین هانا لەگەڵ پیاوەکەی ترە کاثرینا کەسی لەگەڵ نییە. لە هەمان کاتدا دەبینین ڕیجینا لە دنیاکەی تر هەر زیندووە ئەمەش تاکە هەوڵی کلاودیا بوو کە دەیویست ڕیجینا بە زیندوویی بمێنێتەوە و نەمرێت. دەبینین کە لە ئاخیر مەقتەع هانا vision ێک و خەیاڵێک دەبینێت، دواتر دەبینین کە دووگیانە و کاتێک لێی دەپرسن کە دەتەوێت منداڵەکەت بە ناوی چ بکەیت، دەڵێت پێم وابێت جۆناس ناوێکی باشە. بەم شێوەیەش یەکێک لە باشترین زنجیرەکان کە تا ئێستا لە مێژوو دروست کرابێت کۆتایی دێت کە بەڕای خۆم یەکێکە لە top 5 زنجیرەکان کە تا ئێستا دروست کرابێت و بینیبێتم. بەر لەوەی ڤیدیۆکە تەواو بکەین چەند حاڵەتێک هەن پێویستیان بە ڕوونکردنەوە هەیە لەوانەیە حاڵەتی زیاتریش هەبن حەز دەکەن دەتوان لە comment بپرسن لەوێ هەوڵ دەدەم وەڵامتان دەدەمەوە بەڵام هەوڵ دەدەم ئەوەندەی بۆم بکرێ ئێستا لە ڤیدیۆکە ڕوونیان بکەم حاڵەتی یەکەمیان The beginning is the end, the end is the beginning ئەمە یەکێک بوو لە ئەو وتانەی کە زۆر بەناوبانگ بوو لە وەرزی یەکەمەوە تا ئێستاش کە وەرزی سێیەم بوو لەگەڵمان بوو ئەمەش پێم وایە یەک لە هۆکارەکان کە پیشانی دەدا ئەوە بوو کە لە وەرزی یەکەم بینیمان یەکەم ئەڵقە بە مردنی مایکلی باوکی جۆناس دەستی پێکرد کۆتا ئەڵقەش لە وەرزی سێم کە ئەڵقەی هەشتەم بوو بە هەمان شێوە بە مردنی باوکی جۆناس دەستی پێکرد ئەمەش پیشانی دا کە کۆتاییەکە کە کۆتایی زنجیرەکە بوو سەرەتایە لە هەمان کاتدا سەرەتاکەش هەر هەمان کۆتاییەکەیە واتا سوڕێک و خولێکە لە هەمان کاتدا دەمانزانی کە ئەو سوڕە کە ئیڤا دەیەویست بەردەوام بێت سوڕێکی نەبڕاوە بوو هەمیشە لە کۆتاییەکەی دەگەڕایەوە سەرەتاکەی و دووبارە دروست دەبوویەوە. بابەتێکی تر لەبارەی زنجیرەکەوە لێکچوونی هەردوو جیهانەکان لە هەمان کاتدا جیاواز بوونیان بەڕاستی شتێکی ناوازەیە. زۆر باسی لێوە ناکەم لەبەر ئەوەی لە ڤیدیۆکەی تر کە بێ spoiler ە زۆرم باس لێوە کردووە، بەڵام جیهانەکان ئەوەندە بەیەک دەچن و ئەوەندە ناوازەن، پێم وایە شتێکی زۆر سەرنجڕاکێش کراوە و شتێکی نوێ کراوە لە جیهانی زنجیرە و فیلمدا. مردنی ئورێک لە هەردوو جیهانەکە پێم وایە پەیامێکی جوان پیشان دەدات، ئەویش ئەوەیە بەدواداچوون بەدوای تۆڵە و خراپەکاری هەمیشە چارەنووسێکی خراپی هەیە. ئەوە لە جیهانی یەکەم بینیمان ئورێک لە بەندیخانە مایەوە تاکو 33 ساڵ و ئەوە بوو بە جۆرێک وەکو شێتی لێ هاتبوو پیر ببوو. لە جیهانی دووەمیش بەدەستی هێلگی پیر کوژرا دوای ئەوەی هێلگی گەنجی کوشت. بابەتی Everything is Connected دووبارە ڕوونە، واتە هەموو شتێک بەیەکەوە بەستراوە، وەک بینیمان لەوانە گشت خانەوادەکان بە جۆرێک لە جۆرەکان بەیەکەوە بەسترابوون چ لە جیهانەکەی تر چ لە جیهانی سەرەتاوە، جگە لە جیهانی original ئەوانەی تر هەمویان لەبەر ئەوەی ئامێرێکی گواستنەوە هەبوو هەمویان بە شێوازێک بەیەکەوە بەسترابوون، لە هەمان کاتدا ڕووداوەکانیش کاریگەریان بەسەر ئەوانی ترەوە هەبوو، بەیەکەوە connect و پەیوەندیان بەیەکەوە هەبوو. وتەیەکی تر کە دەبین لەسەر تیشێرتەکەش کراوە Sic mundus creatus est، ئەمە وتەیەکی پێم وابێ دەڵێن یۆنانییە، ئادەم لە کۆمەڵەکەی خۆی نابوو کە هەوڵیان دەدا بۆ بەدەستهێنانی paradise و بەهەشت. مانای ئەم وتەیەش بریتییە لە بەم شێوەیە جیهان دروست بوو. ئەو مەبەستی ئەوەیە کە پێیان بڵێت بەم شێوەیە ئێمە دەمانەوێت جیهان نوێ بکەینەوە و جیهان دروست بکەینەوە، بەڵام لە هەمان کاتدا بە پێچەوانەوە ئەو دەیویست کە جیهان وێران بکات و لەناوی ببات. لە هەمان کاتدا کۆمەڵی ئیڤاش ناوی خۆی هەبوو کە ناوە یۆنانی ئەوکەم لەبەر نییە، بەڵام مەبەست تیایدا گەڕانەوەی ڕووناکییە، یاخود دەیگوت ڕووناکی دەگەڕێتەوە. ئەوەش مەبەستیان لەوە بوو کە جیهانەکە بەو شێوەیە بەردەوام بێت تاکو چارەسەرێک دەدۆزرێتەوە بەبێ ئەوەی منداڵەکانی ئیڤا بمرن، بەڵام دەمانزانی کە ئەمەش ڕوونادات. لە ڕووی writing ەوە پێم وایە تا ئێستا باشترین writing ی کۆتاییە بۆ زنجیرەیەک کرابێت و یەکێکە لە باشترین writing بۆ تەواوی زنجیرەکە کرابێت. لە ڕووی کۆتاییەوە باشترین کۆتاییە، بەڵام بەگشتی وەکو تەواوی زنجیرەکە یەکێکە لە باشترینەکان، دەتوانم بڵێم لەوانەیە باشترینیشی هەبێت، بەڵام وەکو کۆتایی ئەوەیان پێم وایە باشترین کۆتاییە تا ئێستا بینیبێتم و تا ئێستا دروست کرابێت. لە ڕووی سینەماتۆگرافیەوە پێشتر باسم کردووە زۆر باسی لێوە ناکەم زۆر ناوازەیە، میوزیک بە هەمان شێوە زۆر ڕاقی و زۆر تایبەتە، color بە هەمان شێوە زۆر نایابە، ئیدی لە ڕووی دەرهێنانەوە بەگشتی زنجیرەیەکی زۆر پێشکەوتوو نایابە. دواین خاڵ لەبارەی زنجیرەکە، زۆر کەس دەڵێن ئێمە حەز بە زنجیرەکە ناکەین یاخود تا ئاستێک boring و بێتاقەتکەر بوو، زنجیرەکە یەک شتی خۆشە ئەوەیە کە زنجیرەیەک نییە حەزی لێ بکەیت لەبەر ئەوەی ڕووداوەکانی خۆشن و ڕووداوی سەرنجڕاکێش ڕوودەدەن، بەتایبەت وەکو زنجیرەی لا کاسا دی پاپێل کە هەندێک ڕووداوی زۆر سەرنجڕاکێش و یاخود زۆر حەماسی ڕوودەدەن کە وات لێ دەکەن زۆر حەز بە زنجیرەکە بکەیت و زۆر دڵخۆش دەکەن. ئەم زنجیرەیە وانییە، بەڵام زنجیرەیەکە بە بیر لێکردنەوەی دڵخۆش دەبی، بە ناسین و بە زانینی ڕاستیەکان، بە زانینی هەندێک بابەت، بە زانینی هەندێک نهێنی کە لە زنجیرەکە باس لێوە دەکرێن دڵخۆش دەبی و سەرسام دەبی. ئەمەش پێم وایە هەموو کەس حەزی لێ ناکە، لەبەر ئەوەی لەوانەیە زۆر کەس بڵێ پێویستی بە بیرکردنەوەی زۆرە یاخود زۆر کەس لێی بشێوێ، بەتایبەت ئەگەر وەک پێشتر باسم کردووە map و شتەکانی لەدەست نەبێت، لەوانەیە هەندێک جار گرفتی بۆ دروست بێ بەتایبەت لە وەرزەکانی پێشتر. پێم وایە بۆ کەسێک کە حەز بە بیرکردنەوە و حەز بە بابەتی گەشتکردن بکات و sci-fi و ئەوانە بکات زنجیرەیەکی ناوازە و نایابە. هەرچەندە بەڕای خۆشم هەر کەسێک سەیری ئەو زنجیرەیە بکات حەزی پێ دەکات، لەبەر ئەوەی زنجیرەیەکە دەتوانم بڵێم خەلەلی زۆر زۆر کەمە، یان بڵێم تا ئاستێک هەر خەلەلی هەر نییە. ئەو پەیامێک کە خۆی هەبوو تەواو گەیاندوویەتی، ئیدی بووە بە زنجیرەیەکی ناوازە. من بۆ خۆم کۆتایی زنجیرەکە تا ئێستا 10 لە 10یم پێداوە، لەبەر ئەوەی تا ئێستا کۆتایی لەوە باشترم نەبینیوە لە هیچ زنجیرەیەک و تەواوی زنجیرەکەش 9.5م پێداوە و بە زنجیرەیەکی زۆر نایاب هەژماری دەکەم و پێشنیاری دەکەم گشتتان سەیری بکەن، لەبەر ئەوەی دڵنیام پەشیمان نابنەوە. لە کۆتاییشدا بەر لەوەی ڤیدیۆکە تەواو بکەین بۆ ئەوانەی کە تا ئێستا سەیری زنجیرەکەیان نەکردووە پێشنیار دەکەم سەرەتا بچن لە story ئینستاگرام لە highlight highlight ێکم تایبەت کردووە بە زنجیرەی دارک کە چەند نەخشەیەک و چەند بابەتێکی تایبەتی بە زنجیرەکەی تێدایە لەگەڵ چەند وێنەیەک و هەندێک لە wallpaper و ئەوانە کە هەم دەتوانی بۆ خۆشی و یاخود بڵێن بۆ سەر تیشێرت و کڵاو ئەوانە دایبەزێنیت، دەشتوانی لینکی ئەم کڵاو و ئەم تیشێرتەش لەوێ بەدەست بێخیت و ئەگەر بتەوێت تیشێرت و شتەکان داوا بکەیت. لە خوارەوە لینکی highlight ەکە دادەنێم و لەناو highlight ەکەش لینکی ئەو شوێنە دادەنێم و هەروە دەتوانیت screenshot ی ئەو وێنانە بکەی و لەناو مۆبایلەکەتدا هەبن و سوودیان لێبینی. بەڵام لە هەمووی گرنگتر چەند بابەتێک هەن، بۆ نمونە نەخشە و ڕووداوەکان و شێوازی ڕووداوەکان و خێزانەکان لە ناو ئەو highlight ە دانراون. پێشنیار دەکەم بەر لەوەی سەیری یەکەم وەرزیش بکەن ئەو نەخشانە دابەزێن، لەبەر ئەوەی هەر وەرزێک نەخشەی خیانەوادەی تایبەت بە خۆی هەیە. ئەگەر ئەو نەخشەیەتان لەبەر چاو بێت بێگومان زۆر ئاسانتر تێدەگەن کە چێ چێ و خانەوادەکانتان بۆ ڕوون دەبێتەوە. پێشنیاریش دەکەم کە بە ئینگلیزی سەیری بکەن، لەبەر ئەوەی وەک زنجیرەکانی لای خۆمان نییە کە دۆبلاژەکەیان تێکدا بێت و گۆڕی بێتیان، بەڵکو بە پێچەوانەوە زۆر بە ناوازەی کردویانە، تەنانەت دەنگی background ەکەش وەک خۆیەتی. بۆیە من خۆم زیاتر حەز بە ئینگلیزیەکە دەکەم، لەبەر ئەوەی سەرم لە ئەڵمانیەکە دەرناچێت و شارەزای نیم. لە هەمان کاتیش حەز بە زیاتر بە ئینگلیزی دەکەم و حەز دەکەم بە ئینگلیزیەکە سەیری بکەم، لەبەر ئەوەی ئەو کات تام لە زنجیرەکە دەکەم و باشتر لێ تێدەگەم، نەک لەلایەک خەریکی subtitle ەکەی بم یاخود لەلایەک خەریکی لێکدانەوەی مانای زنجیرەکە بم و لەلایەکیش بزانم داخوا چی ڕوودەدات و ڕووداوەکان چین. ئەگەر بە ئینگلیزی سەیری بکەن، بەتایبەت ئەگەر ئینگلیزی بزانی پێم وایە زۆر باشترە. ئەگەر نالانی کەم بە ژێرنووسی کوردی هەیە کە لینکەکانم لە خوارەوە داناون، دەتوانن سەیر بکەن لە وێبسایتەکان هەمویان هەیە. هەر بابەتێک و پرسیارێکتان هەبوو لێرە لە comment بینووسن، یاخود لە ئینستاگرام لە direct بۆم بنێرن، یاخود لە comment ی پۆستێکی ئینستاگرام تایبەت بە دارک دەتوانن پرسیار بکەن، یان لە فەیسبوک یان لە هەر شوێنێکی social media. هەروەها لەوێش follow م بکەن تاکو ئاگاداری هەم ئەو زنجیرە و زنجیرەکانی داهاتوش بن کە زیاتر باسیان لێوە دەکەم لە یوتیوب و لە social media. من ئوسامە ئەحمەدم، سوپاس بۆ سەیرکردنتان.